دێمە سەر نقطەیەکی تر و ئێران و ئەو گەمە سیاسی کە لە بەغدا کردی و پێش پێشبینیم بۆ داهاتوی حکومڕانی لە کوردستان. زۆر زۆر گرنگە ئەو دەرسە وەربگرین سەرنجتان بۆ ئەمە ڕاکێشم زۆر بە وردەکارانە بۆچی خەزعەلی و نوێنەری مقتەدا سەدر چوون بۆ لوبناان لەگەڵ حەسەن نەسروڵا دانیشتن بۆ ئەوی کە کێ ببێتە ڕئیسی پەرلەمان لە بەغدا معلومە لە سەرەتا وتیان ڕئیسی حکوومەت کە فعالترە ڕئیسی حکوومەت ئیشەکانی بەدەستە هی شیعەیە ڕئیسی پەرلەمانی عەربی سنەیە ڕیاسەتی جمهوریش هی کوردە جا سەیری ئەم فێڵە کە لە کوردیەکە ساڵی 1934 لە لوبناان ئەو کاتە لە ژێر ئینتیدابی فەڕەنسایا بوو بڕیار درا کە ئەبێ ڕئیسی حکوومەت ڕئیسی دەوڵەتی لوبنانی مەسیحی بێ و مارۆنی بێ لە تائیفەی مارۆنیەکە ڕئیسی پەرلەمانە بێ شیعە بێ ڕئیسی حکومەتیان هێشتەوە نەیانوت سوننی بێ. لە 934 هەتا 943 کە فەڕەنسا ڕۆیشتە دەرەوە هەر مەسیحەکانیان بر بەڕێوە. ڕئیسی حکومەتەکەش لەوان بوو. لە 943 یەکێکی حکومەتیان هێنایەکی سوننی بوو بە ڕئیسی حکوومەت. وردە وردە ڕۆیشت و شەڕی تایفیەکە دروست بوو لە 75 تاکو 90 کەس بە کەس نەبوو هەموو کەسێکە کوژرا تاکو ئیتیفاقی تائیف کرا و چەکیان هەموو دانا ئیلا چەکی حیزبوڵڵا نەبێ حیزبوڵڵا چەکەکەی دانەنا وتی بە اعتبار ئێمە پاراستنی ئیسرائیل حدودمان لەسەر و نایڵین ئیسرائیل هجوم بێنێ و وابێ ئێوەش تەحمل کەن هەتاکو جەیشی لوبنانی خۆی بە قوتەکات حیزبوڵا وردە وردە بە قوتتر بوو بە قوتتر بوو ساڵی 2000 توانی جەماعەتی سەعد حەداد و سەر حدودی باشوور هەمووی پاکاتەوە پاکسازی و تهدید بکات لەسەر ئیسرائیلیش هەڕەشە لە بکاتە سەر ئیسرائیل و تحملی هجومەکانی عەناقید الغەضەبی شەمۆن پێرس و ئەوانەی تریش هەر بکاتەوە خۆی ڕاگر لەبەریە جار بۆ جاریش حیزبوڵا بە قوتتر بوو لەسەر حسابی ئەوانی تر ئەو کاتە مقاومەی سونیش هەبوو جەماعەتی فەتحیەکن جەماعەتی خوان مسلمین جەماعەتی ئەمەلیش مسلح بوون حرەکەتی ئەمەلی نەبیه بەڕی کە ئێستا لە پەرلەمان ئەو کاتە سەمیر جەعجەع و ئەوانی تر و میشلعون و هەموو ئەوانی تریش مسلح بوون بەڵام دوایی کە کۆتایی پێهات حیزب الله هەروەکو خۆی مایەوە شێوەیەکی حەلەزۆنی گەورەتر بوو گەورەتر بوو هەتا گەیشتە ئەو حاڵەتەی حیزبوڵڵا تەعینی ڕەیسی جمهورەکە و ڕەیسی حکوومەتەکە ئەکا واتە نەسارا مارۆنیەکان بۆ ڕیاسەی جمهوری ئەوەش ئێستا ڕوونەکەمەوە هەروەها ڕئیسی حکوومەتەکە حیزبوڵڵا کە بە قوت بوو ڕئیسی پەرلەمان لە نەوەت و یەکەوە نەبیه بەڕیە کە عمری هەشتا ساڵ خۆی محاماتی تەواو کردو بەڵام ڕئیسی کوتلەی ئەمەل بوو کە چەکدارن لەگەڵ حیزبوڵڵا کە ئێران دروستی کردووە بەرامبەر بە یەکتر وەستانەوە لە ساڵی 85 زیاد لە سێ چوار هەزار نەفەریان لە یەکتری کوشت و بە تانک لە یەکتریاندا لە ناوچەی ضاحیە چوومەتە ئەو شوێنانە هەمووی کە چووم بۆ لای محەممەد حسێن فەزڵوڵڵا لە یەکتریان بەو شێوەدا چونکە سووریا پشتی نەبیه بەڕیە گرت و ئەوانە شیعەی عەلمانی و بێدین بوون وەکو خۆیان و حیزبوڵڵاش کە دروست بوو بوو بە تەسیری ئێرانی لە دیندارەکانیان بوو دوای حیزبوڵڵا بە قوتتر بووە جار بۆ جار ئەوان بە قوتتر بوون و عقائیدی بوون تاکو حیزبوڵڵا وای لێهات تەدەخل ناکاتە ئیشی پەرلەمان بەڵام حیزبوڵڵا خۆی گەورە بوو کە ئیتر بتوانێت جەیشی هەبێ لە جەیشی ڕەسمی وڵات بە قوتتر تەدەخلیش ناکات لە جەیش مخابراتی هەبێت لە مخابراتی لوبناان بە قوتتر ئەجا بەهۆی خەڵکانێکی وەکو مەشنوق کابرای وەزیری داخلیە توانی مەتاراتیش بگرێتە بەردەستی خۆی وردە وردە تەسیراتی لەسەر هەموو ئەو شوێنانە دروست کردەوە ئەجا سەیری ئەم لعبەیەکەن کە ئێران کردێتی و حیزبوڵا کردێتی چۆن ئەمە دێتەوە بۆ بەغدا دوایش چۆن دێتەوە بۆ کوردستان ئەوە هەدەفم لەم زنجیرەی ئەمەیە کە ئەمە حاڵی بکەم لە ڕۆشنبیرانی کورد و سیاستمەدارەکان بە تایبەتی بە ڕەڵسکارەکان و ئەو کەسانەش کە لەناو پارتی و یەکێتین و ئیزعاجن لەوەی کە ئێران بگاتە ئەم نەتیجە و ئامانج حیزبوڵڵا لە کاتێکا کە میشل سولەیمان میشل سولەمان ئەجا گەشتە ئەو نەتیجەیە سەیری ئەم لعبەیە وای لێهات هەرچی کەسێک کە ئەبوو بە ڕئیس جمهور لە لوبناان لە مەسیحی مارۆنی لە جەیشەوە ئەهات ئەبواە لە جەیشەوە بێ بۆی قوت و وەلائی جەیشی هەر پێ بمێنێ میشل سولەیمان دوای ئەوەی کە لە جەماعەتی فەتحیدا فەتحی ئیسلامی و مخەیماتەکانی هەموو داپاچی هەمووی وێران کرد بەسەر محەجەبەکانیانە. سعودیەش تەئیدیە کرد، میشێل سولەیمان هات بوو بە ڕەئیسی حکوومەت. دوای ئەو میشل عۆن لە تەرەفی بەرامبەر حیزبوڵڵا بوو. وەختی ڕەفیق الحەریری کوژرا لە 2005 جەماعەتێک کەوتنە بەری ئەم بەروتیان سەبەبەکەی ئەوەیە کە سووریا و حیزبوڵا کردویان. لەبەرئەوەی ڕەفیق حەریری داوای ئەوەیە کرد کە لوبناان بۆ لوبنانیەکان بێ و سووریا بکشێتەوە. زەمەنی ڕەبیعی عەرەبیش بوو، بەهاری عەرەبی. لەم تەرەفە کە ڕەفیق الحەریری کوژرا جەماعەتێک دروست بوون بە ناوی جەماعەتی چواردەی ئازار. جەماعەتی ڕەفیق حەریری بەهی حەریری بر بەڕێوە تاکو سەعد حەریری گەڕایە کوڕەکەی خوشکی بوو یەکەم جار ئەویان. دوای جەماعەتی سەمیر جەعجەر لە مەسیحیەکانە، جەماعەتی وەلید جومبڵات کە دروزە، هەروە جەماعاتێکی تر کە لەگەڵ چواردەی ئازارە هەبوون. لە بەرامبەرا حیزبوڵڵا و جەماعەتی نەبیه بەڕی حەرەکەتی ئەمەل و حیزبی قەومی سووری و ئەوانە قەومیەکانی لوبناان ئەوانەش هەشتی ئازاریان پێکەوەن. ئەمان مبارەکبایی و سوپاسی سووریایانە کرد، ئەوانش دژیانە وەستانەوە و ڕەفیق حەریریش کوژرا بوو. زەخت کەوتە سەر حیزبوڵڵا، چاوشۆڕیان کرد، سووریا چووە دەرەوە، بەڵام حیزبوڵڵا هەستایەوە جارێکی کە بەچی توانی میشل عۆن کە یەکێ بوو لە دامەزرێنەرانی جەبهەی چواردەی ئازار ئەو بێنێتەوە بەلای خۆیانە کە 25 کورسی هەبوو لە پەرلەمان بێنێتەوە بەلای خۆیانە بەو وعدەی کە ئەبێ بە ڕئیس جمهور لە دوای میشل سلەیمان. بەمە تەرەفی ئەوبەریان زەعیف کرد هێنایانەوە بۆمبەر کەوابوو حیزبوڵڵا سەرکەوتوو بوو هەروا ئێران لە دانانی مەسیحیەکی موالی بۆ خۆیان بۆی وەکو میشل سلێمان نەبێ بە تەرەفی سعودیە و ئەو چەکانەی کە سعودیە دابووی بای 3 ملیار دلار لە جەیشی فەڕەنسی کڕی بوو ئەو چەکانەش کە درابوون بە جەیشی لوبنانی کەوتە دەست حیزبوڵڵا، حیزبوڵڵا لە قوسەیر مەعڕەزی پێ کردەوە، لە قوسەیری ناو داخلی سووریا کە خۆی ئازادی کردبوو لە جیهادییەکان، وتی ئەوەتا هەمووی لە دەست خۆمانایە. کەوابوو ئەم جارە ڕەئیس جمهوری لوبنانیش بە دەستی شیعەکان تەعین ئەبێ. لە بەرامبەرا چۆن بەرهەم ساڵح لە عێراقا ڕەئیسی کوردیە بەڵام سەر بە ئێران. بەرهەم ساڵح خۆ ئێمە ئەزانین هاوپەیمانی دیموکراسی و دادپەروەری هەبوو، شەقی تێڵدا و فڕێدا و مەوعیدە وعدەکەیان دایە و لە 44 ئەندامی یەکێتی کە ڕێکەوتبوون لەگەڵ عایلەی میسس ڕیچ لەگەڵ قاسم سولەیمانی کە بیهێننەوە تەئیدیشی بکەن ئەو مڕەشح بێ بۆ ڕیاسەی جمهوری لە بەغدا چونکە ئەو زیاتر ئەتوانێت خزمەتمان کە لە فواد مەعسوم کە دایمە خەوی لێکەوتو ئەمش گەنجێکی تەموحە و هێشتا پێی ماوە جنسێشی ئەمریکیە بە ظاهر ئەمریکیە و بێ ڕیشە و بۆینباخ و مەقبولە و لە ژێرەوەش ڕەبتە بە ئێران ئێران ئاوا هات وەکو تەجروبەکەی حیزب الله بەرهەم ساڵحیان کرد بە ڕیاسەی کوردی ڕیاسەی عراقی لەم کوردە لەوێش نەبێه بەڕی ڕئیسی پەرلەمانە لە لوبناان ئەجا سەیری ئەو لعبەیەکەن چۆن حەلبوسیان هەڵبژارد لە لە عێراق محەممەد حەلبوسی محافزی ئەمبار بوو هی ڕۆمادی هاتن پیان و دوتیان ئەگەر بێت و پارە بدەی بە سەرانی شیعە و ئەندامەکانی شیعە ئێمە دەنگت پێ ئەدەین بۆی تۆ بچیتە شوێنی سەلیم جبوری ببی بە ڕیسی پەرلەمان. هاتن ئیتفاقیان لە ئوردون لە لوبناان لەگەڵا کرد. ئەم پیاوە سونیە سی ملیۆن دۆلار ڕەشوەیدا بە ئەندامانی شیعەکان لە ناو پەرلەمان کە دەنگەدەن بە حەلبوسی بۆیە ئەو ئەو فەزح بوو کە هەریەکە کە دەنگەکەی داوە بە حەلبوسی ڕسمیشی گرتووە بۆیە ڕسمەکە بنێرێتەوە بۆ حەلبوسی پارەکەی بۆ بخرێتە حسابەوە لە لوبناان لە ئوردن ئاوا کابرای جێ لە سنیان هێنا پارەیان پێکۆ کردە و سی ملیۆن دایان بە سەرانی شیعە سەوت بدەن بە حەلبوسی حەلبوسی بێ بۆ پەرلەمان و چاو بەرەو ژێری شیعەکان بێ کە ئەوان بردویانەتە ئەو شوێن هەروەکو جەلال تاڵەبانی چاو بەرەو ژێری شیعە بوو فواد مەعسوم چاو بەرەو ژێری شیعە بوو بەرهەم ساڵحی چاو بەرەو ژێری شیعەیە کەوابوو ئێستا هەمان لعبەی ئەوێ لە لوبناان ڕئیس جمهور کە میشیل عۆنە هەر مەسیحیە و مارۆنیە و لە جەیشەوە هاتووە بەڵام حیزبوڵڵا هێناوێتی لە بەردەستی حیزبوڵڵای نەبیه بەڕی کە لە نەوەت و یەکەوە عمریشە هەشتا ساڵە لە نەوەت و یەکەوە ڕئیسی پەرلەمانە هەر شیعەیە هەری خۆیان ڕئیسی حکوومەتیشیان چۆن لێ کرد ڕئیسی حکوومەت هاتنە بێ سونیەک دانێن پیاوێکیان هێنا ناوی نەجیب میقاتی ئایلەی میقاتی معروفن سنین. نەجیب میقاتیان هێنا حیزبوڵڵا کردی بە ڕیسی حکوومەت. ئەمە تەبان شکست دێنێت چونکە ئەمە حیزبێکی گەورەی نجا ئەهلی سوننەت لە لوبنانە هەموو دەسە پاچە و پەرتەوازەن. نەجیب میقاتی ڕۆی یەکی کە حیزبوڵڵا اختیاری کرد ناوی فواد سەنیۆرێ فواد سەنیۆریان هێنا سنی لە مەعایلەیەکی مەرموق بەڵام هەر لە بەردەستی حیزبوڵڵایدان دوای ئەم جارە ڕەفیق حەریری هات کوشتیان سعد حەریری هات لە شوێنی حکومت تەشکیلکە هەڕەشەیان لێکرد و ڕای کرد چۆوە دەرەوە چەند جارێک مخالفەی سعودی کرد بۆی بگونجە لەگەڵ لوبناە لەوێ سجنیان کرد لە سعودیە تەدیبیشیان کرد ئێستاش لە تەشکیلەوە کە ئایا بۆی تەشکیلە کرێیان نەیان جێ لە سنیەکی تر دێنێ حیزب الله ئەویش تەعینەکات سەیریکەن برایانی بەڕێزم حیزب الله توانی ڕئیسی جمهور دانێ ڕئیسی پەرلەمان لە خۆیانە دانراوە ڕئیسی حکوومەتیش لە سنیەکان دابنێ بەڵام هەمویان سەر بە حیزب الله بن بۆیە خەزعەلی لەگەڵ نوێنەرەکەی مقتەدا سەدر ڕۆیشتن بۆ لای حەسەن نەسروڵا کە ئەم پلانە چۆن دابنێن کە لە بەغدا ئەم سێ تەشکیلاتی ڕئیسی دەوڵەت و ڕئیسی پەرلەمان و ڕئیسی حکوومەت هەر بۆ شیعەکان و ئەو کەسانە بە کە وەلایانی شیعەکان ئێرانیش تەعامل لەگەڵ یەکێکەکە کە فەل بێ فەل یعنی حیزبی گەورەی نەبێ بۆیە تەعامل لەگەڵ ئیخوان مسلمین ناکا مەسەلە بەڵام لەگەڵ مامۆستا عەلی باپیرا کردی لەبەرەی تاکە باڵە بۆشی ناوێ بە حیزب لەگەڵ بەرهەم ساڵە حیکا لەبەر بۆی ناوێ بە حیزب فەلن ئەمان سەیرەکەی لە بەغداشە بە هەمان شێوە ئەجا کردیان بەو گۆڵمەزە کە ڕاسی کوردیەکە هەروای بۆ کورد بێ بۆی نوێنەرەکەی پارتی نێتە پێشەوە کە فواد حسینە خارە سەلیمیش خۆی هەڵبژاردبوو سەلیم شوشکەیی ئێ خارە سەلیم کاکە گیان تۆ برا هێشتا ناتوانانی ببی بە مۆزەفی سکرتاریەتی ڕیاسەی جمهوری تۆ لە کوێ خۆت مرەشحی کۆمەڵی ڕۆشتی بۆ ئەو شوێنە کە دوو کورسی تێنا هەروەکو چۆن ئەحمەدی حاجی ڕەشی خۆی مرەشح کردو بۆ نائیبی پەرلەمان ئێ تۆش دوو کورسی تێنا سروە عەبدولواحید ئافرەتێکی سافرە خۆی مرەشەح کردووە بەسەر ئەم هەموو ئاەت الله حجەت الئیسلامە معەمەمانەیە کە ناهێڵن ژنیان بەبێ عەبا بێتە پەرلەمان ئەمیش بە ڕئیسی ڕئیسەی عێراق 18 سەوتی هێنا على الأقل لەو ئیسلامیانە زیاتری هێنا ئەگەر ڕئاسەتی جمهوری کاریگەری هەبوایە و بە غەیری بەرهەم و یەکێکی تری ئاوا پڕ بکرات و هی ئێران مامۆستا عەلی باپیریە برد بۆ ئێران بۆیە ئەبینی لە بەغدا زۆر تەبیعی زۆر سەلیس و هێواش ئیشەکان کەوتن دەست ئێران ڕئیسی پەرلەمانە حەلبوسیە سنیە سەر بە ئێران ڕئیسی دەوڵەت بەرهەم ساڵحە ئەمریکیە بەڵام سەر بە ئێرانە عادل عەبدولمەهدی کۆنە بەعسی، کۆنە ماوی، کۆنە مەجلس الاعلی، وازی لە هەموو شتێک هێناوە، دکتۆراشی هەیە لە فەرەنسا خوێندوێتی، شخصیەتێکی مسەقەفە، شخصیەتێکی مەرموقە، متەزینە، شارەزای کون و کەلەبەری عێراق لە ڕووی اقتصادی، بەخوا عەشیرەتی کوردستان نییە عادل عەبدولمەهدی نەیزانێ. ئەوە بۆی بشزانن کە عادل عەبدولمەهدی ئەو کاتی لە فەرەنسا بوو ئەو عەشایرانە و ئەو شوێنانەی عێراقی هەموو زانی. چۆن نەوشیروان مستەفا لوتکەی شاخەکانی زانی چەند بەرزن عادل عەبدولمەهدی وەکو ئەوەی زانی کە لە فەرەنساش دانیشت بۆیە عادل عەبدولمەهدی ئێستا ئەمریکاش ویستی ئێرانیش ویستی کوردیش ویستی بە تەیاراتی جیاوازیشەوە بەڵام لعبەکە هەر لە قازانجی ئێران دێتەوە چونکە عادل عەبدولمەهدی بتالی شیعەیەکی ملتەزیمە ملتەزیم نەبوو بەڵام ئێستا شیعەیەکی ملتەزیمە کە یەکێکە لە باڵە سەرەکیەکانی مەجلس ئەعلا لەو زمانی محەممەد باقر الحەکیم کە دروستی کرد و لە نەوتویەکی شەو بۆ بە مەجلس ئەعلا یعنی ئەو مشەبع بە تەیارە دینیەک و کەسێکی ملتەزیمیش بۆیە ئێستا ئێران ئەم لعبەی لە بەغدادیشا بردەوە هەروەک لە بەیروت بردوێتیەوە سونیەکەش عایدی خۆیەتی حەلبوسی، کوردەکەش عایدی خۆیەتی بەرهەم ساڵح ئیشەکان ئیمزاکانی پێکا. خۆ وەختێک جەلال تاڵەبانی ئیمزاکانی لەگەڵ مەحمودی ئەحمەدی نەژاد دەکرد خۆ بە قازانجی کورد نەهاتۆتەوە. هەمووی بە قازانجی ئێران هاتۆ. بە ملیار دۆلار حتا کارەبا کڕین حتا ماستەکەش لە ئێرانەوە هات. هەموو شتێک لە قازانجی ئەوان کۆتایی پێ. ئەم دوو شوێنە ئەم دوو مەوقعەمان لەبەرچاو بێ و لەبیرمان بێ کە چۆن دوایی ئێران مامۆستا عەلی باپیر مرەشەحەکە بۆ ڕیاسەی هەرێم لە کوردستان. هەڵبەتە ئەوە پێشبینیە یعنی شتێکی مستەقبەلیشەوە خوای زانێ بەڵام خوێندنەوەی ئەحداسەکان لەوەی کە دیسان سەرۆکایەتی هەرم دروست ببێتەوە مەسعود بارزانی خۆی مڕەشحکاتەوە چوار ساڵی تر بێتەوە پێشێ بەرامبەری نەماوە وەکو نەوشیروان مستەفا بێ منافەسەی بکە لە یەکێتیش هەموو چاو بەرەژێری پارتی نایەن چونکە گەر ئێستا 22 کورسیان هەنابێ و پارتی 44 هێنابێ یعنی ئەوان خۆشیان بکوژن لە نیوەی پارتی سەر ناکەون لەبەرەوە جورئەتی ئەویان نابێ خۆیان مرەشەحکەن بەڵام و کاتە ئێران ئەتوانێت وەکو مامۆستا عەلی باپیر تەرحکە بە ڕیاس بۆ ڕیاسەی هەرێم و خەڵکێکی ئیسلامیش سەوتی بداتێ و خەڵکێکی عەلمانیش بڵێ هەرچۆنە بێ ئەو عایلێ پاڵ پێوەنین با ئەم بێتە پێش بۆیە هیوادارم ئەمانەمان لەبەرچاو بێ ئەم خوێندنەوانەی کەوا لە ژێرزەمینە ئەکرێ و پلانی دەستشکاندنەوەی قاسم سولەیمانی و ماکگۆرک و بڵێن ئێران و ئەمریکا کە ئەکرێ ئەمانە زیاتر بتوانین بخوێنینەوە بەڵام لە هەمان کاتە ئەمانە نەعوزو بیللا ئەمانە خوانین بەوەندە بە دەسەڵات بن نە ئەمریکا و احتیلال و نە ناتۆ نەیانتوانی ئەفغانستان لە دەست تالیبان بسێنن. بەڵێ لێیان سەندوو وەکو سوڵتە. نەیانتوانی هیچ شتێکی خۆیان تیا دابمەزرێنن وەکو قیەم. ئێستاش تالیبان ئەگەر غیتائی جەوی هەبێ لە سەتا حەفتا و هەشتای ئەفغانستان ئەگرێتەوە دەست. ئەوەی کە ئەمێنێتەوە قیەمی کۆمەڵایەتیەکەمان. بۆیە هیوادارم ئەوانەی دیندارن اهتمام بە دیندارێتیەکەی خۆیان بدەن ئەوانەی عەلمانی مستەقلن ئاوڕ لە ئیسلام بدەنەوە بزانن کە ئیسلام قوت و نفوزی کۆمەڵگەکانی ڕۆژهەڵات ئەبێ بە چاوێکی عقلانەتر تەماشای ئیسلام بکەن نەک بە چاوێکی ئەوانەی بۆ 5هزار دلارەکەونە بەرەی ئەو بەربووی ئێمە تەزعیف بکەن هیوادارم ئەوانەش بە چاوێکی ترەوە بڕواننە ئیشەکە.